لە میخۆری قەرەتەپا حەمرین لە جەژنی ڕەمەزانی پیرۆزدا بەڵێن دووپات دەکەنەوە وە هەمیشە گیان لەسەر دەست ڕێگە نەدەن چەتەکانی داعش سنووری خاکی پیرۆزی کوردستان ببەزێنن. پێشمەرگەکانی میخۆری قەرەتەپا شانازی بە پێشمەرگایەتی بوونیانەوە دەکەن و شادمانن کە لەم جەژنەدا هاوڵاتیانی کوردستان لە ئاسایی خەبات و قوربانیەکانی ئەواندا بارامی ڕۆژانی جەژنی ڕەمەزان بەڕێ دەکەن. تیمی کەناڵی ئاسمانی کەرکووک وەک وەفایەک بۆ قارەمانەتی و گیان لەسەردەستی هێزەکانی پێشمەرگا جەژنی پیرۆزی ڕەمەزانیان لەگەڵ هێزەکانی پێشمەرگەدا لە میحوەری قەرەتەپا حەمرین کرد و شیرینیشیان بەسەر ئەو پێشمەرگانەدا دابەش کرد کە لە ئێستادا لە سەنگەردان بۆ هێنانەکایی کەشێکی ئارام و پاراستنی خاکی پیرۆزی کوردستان. ئەمڕۆ تیمی کەناڵی ئاسمانی کەرکووک وەکو پیشەی هەمیشەی لە سەردانی هێزەکانی پێشمەرگا لە میحوەری قەرەتەپا حەمرین شیرینی دابەشەکە بەسەرەوە پێشمەرگانەدا وەک ئەوەی کە جەژن لەگەڵەوە پێشمەرگانەدا بکەین کەوان دیفاع لە خاکی کوردستانەکە. جەژنتان پیرۆز بێ و بە خێراتنی کەناڵەکەتانەگەم. ئێمەش وا لە بەرەکانی جەنگی نێسا حالین ئەو خەڵکیش لە ماڵەوەیە بەخۆشی. پیرۆزبایی جەژنەکەم لە هەر چوار پادشای کوردستان لە خانەوادەی شەهیدان بەخێر بێمە سەر چاو. بەخێر بێ سەرچاو. جەژنیشدا پیرۆز بێ، جەژنی کەناڵی کەرکووکیش پیرۆز بێ. پێشمەرگا ئاساتوانێتی لە بەرەکانی پێشەوەی جەنگ جەژن لەگەڵ پێشمەرگەکانە بکە. جەژنیشی پیرۆزی خوا بەخێر بێ، خێر بێ ناخوا سەرچ. جەژنە پیرۆزە لە جەنابتان و لە بنەماڵەی شەهیدان و لەسەر جەم ئەو کەسانی کە دڵسۆزن بە مڵاتە ئەیکەم. هێزەکانی پێشمەرگەی کوردستانیش ڕایانگەیاند ئەوان شانازی بە پێشمەرگایەتی بوونیانەوە دەکەن و دڵخۆشن بەوەی کە لەم جەژنەدا هاوڵاتیانی کوردستان لە سایەی خەبات و قوربانی ئەواندا بە ئارامی ڕۆژانی جەژن بەڕێ دەکەن. دووپاتی دەکەنەوە ئەوان وەک هەمیشە و گیان لەسەر دەستانە لەسەر ئەم ڕێبازە پیرۆزیان بەردەوام دەبن و ئامادەی هەموو قوربانیەکەن لە پێناو پاراستنی خاکی پیرۆزی کوردستان. من وەکو فەرماندەی فەوجی سێ لیوای 136 زۆر خۆشحاڵم لەگەڵ ئەفسەر و پێشمەرگان جەژنمان بەڕێخست و ساڵی پارێش هەردوو لەگەڵ پێشمەرگە بووین. لێرەوە پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردستانەکە ئێمەش هەر پێشمەرگەی نەکو پێشمەرگەکان و وامان پێ باش بوو جەژنە ناو پێشمەرگەکانە بخەین نەک لە ماڵا و ئەمان لێرە بن و ئێمە لە ماڵاداشی ناو مناڵە. بوونی ئەوانە خەڵکی بە ئازادی لە شارەکانە دانشێت یان بەڕاستی زۆر دەستخۆشیان نێگەن، زۆر خزمەتیان نێگەن، دەستیان ماشەکەن، چاوان ماشەکەن، زۆر دەستخۆشی بە کەناڵەکەی ئێوەش. وەکو فەرماندەی سری فەوجی سێ لیوای 136 گەرمیان لە سنووری قەرەتەپە پیرۆزبای جەژنی ڕەمەزان هەموو گەلی کوردەکەم بە تایبەتی کەسوکاری شەهیدان. پیرۆزبای جەژنی ڕەمەزان لە هەموو گەلی کوردەکەم بە تایبەتی کەسوکاری شەهیدە سەربەرزەکان. زۆر دڵخۆشین کە ئەمڕۆ ئێمەدان بەسەر کردەوە. ئێمە لە سەنگەرەکانی پێشەوە تا دڵۆپەی خوێنمان تیاوێ بەرگری لە خاک و نیشتیمانی کوردستان دەگەین بۆ جەژنە پیرۆزە لە هەموو کەسوکاری شەهیدە سەربەرزەکان دەکەم. پیرۆزبایی لە هەموو کوردی کوردستان ئەگەین لە هەر چوار پارچەکە. پیرۆزبایی لە پێشمەرگەی بەڕێز ئەگەین. پیرۆزبایی لە مامزەلال ئەکەین. ئینشاءاللا بە سەلامەتی ئەگەڕێتەوە ئەو ڕۆژا بینین مامزەلال بێت بۆ سەنگەرەکانی پێشمەرگە و دڵمان پێخۆش بێ. کێوەیە ئەوان کە لە یەکەم ڕۆژ جەژنی ڕەمەزانی پیرۆزە بتوان هێزەکانی ئێمە لە سنووری میحوری قەرەتەپا بەسەرکەنەوە سوپاس و پێزانی خۆمان ئاراسەیان ئەکەین بە تایبەتی سکرتارێتی هەبال بەڕێز هەبال مامزەلال و ئیداری گەشتی و دەستخۆشیان لێ ەکەین کە توانیان لە یەکەم ڕۆژ جەژنی ڕەمەزانی پیرۆزدا ئێمە لەبیر نەکە. ئامادەینە هەر کاتێک لەوانێ خۆشمان داوامان کردێ چکە لێرە دەعزبوونی نەماوە کەپچین بۆ سنووری داق و کەرکووک بۆ هەر شوێنێک بێ بۆ لای براکانمان ئەوانی شەموو برای ئێمەە هەموو پێهێزی پێشمەرگەی کوردستانە چ ئەمرین بێ چ کەرکووک بێت چ داقۆق بێ چ شنگار بێ بۆمە هیچ مشکیلەمان نییە. هەر شوێنێک کە لە سنورەوە ئەمرمان پێ بکەن ئێمە ئامادەینە و دەچین. لە میحوەری قەرەتەپە حەمرینەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک.